سڵاوتان لێبێ بەڕێزان، تەوەری ئەمڕۆی بەرنامەکەی خۆتان مایکی خەڵک تایبەتە بە سوکایەتیکردن بەو کەسانەی کە نەخۆشی دەرونیان هەیە لە کۆمەڵگەی کوردیدا. ئەوەی کە وای کردووە ئەم حاڵەتانە ببینرێن یاخود تەشەنە بکەن بڵاوکردنەوەی ئەو سوکایەتیکردنانەیە، بڵاوکردنەوەی ئەو حاڵەتانەیە لە ڕێگەی گرتەی ڤیدیۆییەوە، هەروەها کردنەوەی چەندین page لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک بە ناوی ئەو کەسانەوە کە بەبێ ئاگابوونی خۆیان ئەم شتانە دەکرێت و وا دەکات کە زۆر لە هاوڵاتیان ئەم شتانە ببینن و لە ئێستادا هەندێک جار بۆ کات بەسەربردنیش ئەو گرتە ڤیدیۆیانە سەیر دەکرێن و بڵاو دەکرێنەوە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانی ئینتەرنێت. بەڵێ ئەو دەتوان قسەی لەسەر کەن، هەروەها باس لە هۆکارەکان دەکەین. دیارە پاشان دەچینە لای توێژەرێکی کۆمەڵاتی بۆ ئەوەی زانیاری زیاترمان دەستکەوێت لەسەر ئەوەی کە ئایا ئەمە بۆتە دیاردە لە کۆمەڵگەی کوردی یان تەنها حاڵەتە و وەکو خۆی ئاوایە. بەڵێ یەکەم پەیوەندیمان تۆڵە لە کەرکوک. سڵاو لێبێ فەرموو. ئەزۆم کاتت باش. زۆر سپاس دەکەم. زۆر سپاس تۆڵە خان. بەڵێ فەرموو. دەست خۆشی ئەم بەرنامە جوانەت لێکەم هیوادارم هەر بەرەو پێشەوە بڕۆن. زۆر زۆر سپاس دەکەم. بەڵێ تۆڵە خان. هەرچەند تەوەرەکەی من لەسەر ئەم بەرنامەیە نییە بەس هیوادارم مەجالم بدرێ دوو ڕەخنەم هەیە لە پەروەردەی شاری کەرکوک لە بەشی کوردی و مامۆستا شێزاد. بۆ کە تەڵەبەیەک غشەکا ناوی دەرەکا، بۆ کە مامۆستاکە غشەکا کەس حەقی نییە. لە کاتی ئیمتیحان مامۆستای عەرەبیمان ئەوەی کرد سێ دەفتەری ئەو تەڵەبە زیرەکەی کرد، بزانم ئەو تەڵەبەکە ئەم دەفتەری هی تەڵەبەی تەمبەڵە یان زیرەکە تا دەرەجەی کامیلی داتێ. دووەم پرسیارم بۆ قوتابخانە بە تەڵەبە پاک ئەکەنەوە بۆ خزمەتگوزار نییە؟ بۆ کە مشریف دێ قساکارەکە مامۆستاکان بۆ نایەنە تەڵەبەکە بکۆڵێتەوە بزانم چ پرسیارێکی هەیە؟ هیوادارم ئەمە نەمینێ ئەم دیاردەیە لەناو قوتابخانە، ئەوەش قوتابخانەی قەندیل لە گەڕەکی ڕەحیماوە لە شاری کەرکوک. بەڵێ زۆر سپاس، زۆر سپاس بۆ پەیوەندەکەت. بەڵێ بەرزان، تەوەرەکە تایبەتە بە سوکایەتی کردن بەو کەسانەی کە نەخۆشی دەرونیان هەیە لە کۆمەڵگەی کوردیدا، هەروەها بڵاوکردنەوەی گرتە ڤیدیۆکانیان و وێنەگرتنیان، هەروەها بڵاوکردنەوەیان لە تۆرە کۆمەڵایەتەکان. وەک باسمان کرد هەندێک page، هەندێک لاپەڕە کراوەتەوە بە ناوی ئەو کەسانەی کە نەخۆشی دەرونیان هەیە. ئەمە بۆتە حاڵەتێک لە ئێستادا زۆر لە بەشداربووانی تۆڕە کۆمەڵایەتیەکان ئاگایان لێتی. ئێوە دەتوانن قسەی لەسەر کەن، هەروەها لەسەر تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک بە ناونیشانی facebook.com/naliatv دەتوان ڕاو تێبینی و سەرنجەکانی خۆتان بنێرن. بەڵێ ئاسۆ لە سلێمانی، فەرموو کاک ئاسۆ. کاک ئاسۆ لە سلێمانی. بەڵێ ئاڵێ لە سلێمانی. ئەم کاتە باش کاک سۆران. زۆر سپاس دەکەم ئاڵێ خان، فەرموو. تەوەرەکەو لێ یەکەم. زۆر سپاس دەکەم. لەبارەی تەوەرەکەی ئەمڕۆتانەوە بەڕای من کارێکی زۆر زۆر ناشرینە کە گاڵتە بەو کەسانە بکرێت، چونکە ئەوە هەموو ئینسانێک خوا دروستی کردووە، ئەو نەخۆشیانەی کە ئەو کەسانی کە نەخۆشی دەروونیشیان هەیە هەر لەلایەن خواوەیە، لەوەچێ زۆربەی ئەو کەسانە بەهۆی هۆکارێکەوە بووبێ وا تووشی ئەو نەخۆشیە دەروونیە بووبێتن، زۆر جار لەلایەن کۆمەڵگاوە تەعلیقیان لێ ئەدرێ لە فەیسبووکا یاخود لە بە موبایل تەسویر ئەکرێت و بڵاو ئەکرێتەوە، خۆی ئەوە شتێکی زۆر زۆر ناشرینە، هیوادارم کۆمەڵگای ئێمە بیر لەو کارە ناشرینانە نەکاتەوە، هەموو کاتێک ڕێزیان لێ بگرێت، چونکە ئەو کەسانە شایەنی ئەوەن کە زۆر زۆر لە ئینسانێکی ساغ زیاتر ڕێزیان لێ بگرێت و هەموو کاتێکیش بەدەم داواکارییەکانیانەوە بچن نەک هەر وەکو کەسێکی شێت تەعامولیان لەگەڵا بکرێت، پێویستە دڵنەواییان لەگەڵا بکرێت و کاتێکی خۆش کاک شوان. زۆر سپاس دەکەم، خۆشتر بۆ تۆ ئاڵێ خان. دیارە بەڕێزان ئێمە زۆر بە ئاسانی وێنەی ڤیدیۆ یاخود گرتەی ڤیدیۆیمان دەست دەکەوت لە ڕێگەی ئینتەرنێتەوە، بەڵام بە شیاومان نەزانی کە زۆر لە ئەو گرتە ڤیدیۆیانە بڵاو کەینەوە. دەچینە لای ئەحمەد لە هەولێر. فەرموو کاک ئەحمەد. باش کاک شوان. زۆر سپاست دەکەم کاک ئەحمەد. ئەحواڵت باش کاک شوان. زۆر سپاست دەکەم. کاک شوان سەبارەت بەو تەوەرەی ئەتوو بەس ئەمە قیسک لە تەوەرەکەی دەردەچین، بەڕاستی ئێمە پێشمەرگەی بلێن بارەگایەکانی حیزبی یەکێتینە. بەڵێ. ئەوە چەند مانگە هەدەنێ زیادەکە لەگەرە زیادەکە لەگەرە حەتا ئێستا کەس هیچ شتێک دیان نیە بەڕاستی ئەمەیان توشی لەعن توشی نەخۆشی دەروونی کردیە ڕۆژەک دەرێن ئەوەندەی لەعن کەس ناژیتن بە 300 دیناری 300 هەزاری لەعن کاک شوان ئەنگۆ زۆر جار بەعس لەوەی دەکەن بەس هیوادارین بگەینە پەڕلەمانتارەکان لەناو پەڕلەمان. یانی بەڕاستی پێشمەرگەی حیزب زۆر زۆر مەغدورە کەس ناژی وەبزانم لەو کوردستانە مانگێ بە 300 هەزاری سایەب عایلە بیتن و خانوی بە کرێ بیتن و یانی ژیانەشی زۆر ئەوەیە چەند جارێکە کاکە ئیزنیشمان نادەن بچینە. هێزەکانی تکە لە خۆمان دەوام کەین یانی کوبرەی قوڕجیان گرتینە و تەواو. بەڵێ سپاس بۆ پەیوەندەکە. سپاس بۆ کاک ئەحمەد لە هەولێر. لە سەر تۆڕی کۆمەڵایەتی فێسبووک کاروان ئەبو ڕاما دەڵێت ان للە فی الخلق شئون هەروەها نازۆ محەمەد دەڵێت بابەتێکی زۆر جوانە. شەهێن شا دەڵێت ئەو کەسانەی کە سوکایەتی بەوانە دەکەن کە نەخۆشی دەرونیان هەیە بەڕاستی مستەوایەکی کەم و نزمیان هەیە چونکە لە کۆتاییدا هەموومان مرۆڤین هەروەها شاد عەزیز دەڵێت گاڵتەکردن بەو کەسانە بێ ڕەوشتییە بەڵێ مستەفا لە شێخ تەویل. بەڵێ کاک مستەفا. زۆر سپاس دەکەم کاک مستەفا فەرموو. چاوەکەمی زۆر سپاس دەکەم. زۆر سپاس دەکەم. لەسەر تەوەرە منیش چەند قسەیەکم هەیە. بەڵێ فەرموو. ئەو کەسانەی کە نەخۆشن یا وەکو نەخۆشی دەروونیان هەیە یا وەکو کەمەندامن دەسەڵاتی خۆیان نییە ئەوەیان ئیشی خوایە ئەو کەسانیش کە سوکایەتیان پێکات لەوە ناترسێ کە خوا سزایان بدا و یاکو ئەوانیش تووشی کەمەندامی بن. بەڵێ. من هەر ئەوەنمە هەیە زۆر سپاستان ئەکەم و کاتێکی خۆش. زۆر سپاست دەکەم خۆشتر بۆ تۆ بەڵێ شەپۆل لە کفری. ئەم کاتەت باش کاک شوان. زۆر سپاست دەکەم شەپۆل خان فەرموو. کاک شوان ببورە کە ئەمڕۆ پەیوەندیم پێتەوە کرد لەبەرئەوە 3 و 4 ڕۆژە من هەوڵەدەم بەڵام وەری ناگرم. ببورە دیارە load ێکی زۆر هەیە لەسەر پەیوەندیەکان شەپۆل خان بەڵێ. بەڵێ لە سەر تەوەرەکەی ئەمڕۆم نیە پێنج شەش ڕۆژ پێش ئێستا تەلەفۆنم بۆت کرد بۆ ئەوەی ئەوانەی کە لە کفری ناومان دەرچووە بەڵام تا ئێستا مباشەرەمان نەکردووە. بەڵێ. داوای بەرنامەیەکمان لێتان کرد بۆ ئەوەی بڕوا بکەن لە ئێوە نەبێ یانی ئێمە بەس پشتمان بە ئێوە قایمە شتێکمان بۆ بکەن. بەڵێ. لەبەرئەوە نیوەی ناوەکان دەوامی کردووە بەڵام ئێمە ماینەتەوە ئەڵێن ئێوە زیادەن لە گەرمیان حسەی خۆی بردووە بەڵام ئەم لایە لە نابێ دەوام بکەن. کەواتە چۆن ناوتان هاتۆتەوە شەپۆل خان؟ بەڵێ ناومان هاتەوە لە وزارەتی کاروباری کۆمەڵایەتی گەرمیان لە کەلار معامەلەمانیش کردووە. چەند کەسن ئێوە شەپۆل خان؟ ئێمە 40 کەسین. 40 کەس بەڵێ. بەڵێ تا ئێستا من خۆم بە عەقد دەوامە کرد کاتێ ناوەکەم هاتەوە وتیان نابێ لەبەر ئەوەی عەقدە ئەبێ دەوام نەکات لە ئێستاوە ئەوە چوار مانگە تا ئێستا من لە ماڵەوەم لە سی یانزەوە تا ئێستا ناومان هاتەتەوە. بەڵێ. بەڵێ. بڕا بکە زۆر ئەمانە یەعنی تەلەفونتان بۆ بکەن بەس وەنی ناگرێ. بەڵێ. ئەگەر بتوانن شتێکمان بۆ بکەن بەرنامەیەکمان بۆ بکەن. بەڵێ شەپۆل خان ئەگەر لەگەڵ بەشی کۆنترۆڵا بێنیتەوە ژمارەکەت بەجێ بێڵی بۆ ئەوەی پەیوەندی بە پەیامنێری گەرمیانەوە بکەی بۆ ئەوەی بەدواداچوونی زیاتری بۆ بکات زۆر سپاس بۆ پەیوەندەکەت باشە زۆر تاریق سپاس زۆر سپاس دەکەم بەڵێ تاریق لە کەرکووک فەرموو کاک تاریق کاک تاریق لە کەرکووک. بەڵێ دیارە پەیوەندەکەی ئامادە نییە، دەچینە سەر سەرنجەکانی تۆڕی کۆمەڵاتی فەیسبوک کرێکار مەناف دەڵێت، ئەو مرۆڤانەی کە سوکایەتی بەو کەسانە دەکەن کە نەخۆشی دەروونیان هەیە خۆیان تووشی نەخۆشی دەروونی بوون، هەروەها وریا لۆر دەڵێت، تەنها دەستخۆشی کردووە زۆر سپاس دەکەین، ئومێد عەبدوڵا دەڵێت، تەوەرێکی زۆر جوانە و زۆریش پێویستە، هەروەها کریستیانۆ میر دەڵێت، سەبارەت بە بابەتەکە سوکایەتی بەو کەسانەی نەخۆشی دەرونیان هەیە کارێکی باش نییە و چونکە ئەو کەسانەش کە ئەو نەخۆشانەیان هەیە ئەوانەش حەزیان ئەکرد ساغ بوونەوە و خوای گەورەش پێی ناخۆشە. بەڵێ تاریق لە کەرکوک فەرموو کاک تاریق. چۆنی بەڕێزم باشی؟ زۆر سپاس دەکەم کاک تاریق. کاک نازانم تەوەرەکەتان لەسەر چیە بەڵام من کێشەیەکی خۆم هەیە ئەمەوێ بۆ جەنابتان ڕوونی کەمەوە. من لە ساڵی 91 بریندار بووم و چەندێکیش پێشمەرگە بووم ماڵمان لە ڕانیە بوو بەڵام ئێستاش لایەزال پارچە لە قاچمایە تووشی ئینزیلاق بوومە پشتم یانی زۆر دێشەو لەگەڵ ڕانم جا لەم ماوەیە دکتۆر چەند دکتۆرم کردوە چووم ئیشاعەی ڕەنینم بۆ بگرن بەڵام وتیان تۆ پارچە لە قاچتایە ڕەنینت بۆ ناکرێتن یۆ ئەو ئیشاعەت بۆ ناکرێ. بەڵێ. جا تا ئێستا من یەک شتێکم بۆ نەکراوە خوا ئاگای لێیە نە معاشم هەیە نە بڵێن هیچ معاشێکشم بۆ نەکراوە. بەڵێ. جا ئێستا نازانم جەنابتان چارەسەرەکەی چۆنە؟ وەزعم زۆر زۆر خراپە. بەڵێ. سپاس بۆ پەیوەندەکەت بە هیوای چارەسەرکردنی کێشەکەت بڵێ بەڕێزان دەچینە لای کاک جەزا حەمە ساڵح کە توێژەری کۆمەڵایەتی بۆ ئەوەی زانیاری زیاترمان دەستکەوێت لەسەر ئەم دیاردەیە ئەگەر بڵێن دیاردە بێت لە هەرێمی کوردستان. سڵاو لێ بێ کاک جەزا. سڵاو کاکە گیان ئێوارەتان باش. زۆر سپاس دەکەم ئێوارەت باش. کاک جەزا با لەوە دەست پێ بکەین ئەمە دەتوانین بڵێین ئەم حاڵەتانە بوون بە دیاردە لە هەرێمی کوردستان لە کۆمەڵگەی کوردی؟ لە ڕاستیا وەکو دیاردەیەکی کۆمەڵایەتی ناتوانین ناوی بنێین دیاردەیەکی کۆمەڵایەتی بەڵام چەند حاڵەتێک هەیە کە لێرە و لەوێ. لە چەند کاتێکی جیاوازا ڕوویاوە بەڵام هێشتا حاڵەتە و نەبووە بە دیاردە. بەڵێ. کەواتە هۆکارەکانی چین پێت وایە کاک جەزا؟ هۆکاری ئەمە چییە کە کەسانی ئاوا سوکایەتیان پێ دەکرێت و ئایا دەرکەوتنی حاڵەتەکان لە ڕێگەی گرتە ڤیدیۆکانەوە ئەمە وا دەردەخات کە ئەم حاڵەتە لە ئێستادا تەشەنەی سەندووە؟ بەڵێ لە ڕاستیا هۆکارەکان زۆرن بەشێکی زۆریان و یاخود هۆکاری سەرەکی ئەگەڕێتەوە بۆ ناهۆشیاری کۆمەڵگە بەرامبەر بە ئەم دیاردەیە هەڵبەتە تا ئێستا هۆشیاری نەخۆشیە دەروونیەکان هۆشیاری نەخۆشی عەقڵیەکان نەبووەتە کولتوری باو. تا ئێستا لە لای بەشێکی زۆری مجتەمەع، لە لایەن خوێندکاران، مامۆسایان، تەواوی کۆمەڵگە نەبووەتە کولتوری باو کە خەڵک بە وەکو نەخۆشیەکی ئیعتیادی سەیری نەخۆشیە دەروونی و نەخۆشی عەقڵیەکان بکا. وەکو چۆن نەخۆشیە جەستەییەکان هەموو مرۆڤێک موعەڕەزە بۆ ئەوەی تووشی گرانەتا بێ، تووشی مەلاریا بێ، تووشی شەکرە ببێ، ئاوهاش هەموو ئینسانێک موعەڕەزە تووشی نەخۆشی دەروونی بێ، تووشی نەخۆشی عەقڵی بێ، بەڵام هێشتا ئەم تێڕوانینە و ئەم یەکسانی تێگەیشتنە نەبووەتە کولتووری باو لای موجتەمەع. هێشتا دامودەزگاکانی دامەزراوەکانی کۆمەڵگە وەکو قوتابخانە، وەکو مزگەوتەکان، وەکو دەزگاکانی ڕاگەیاندن، وەکو خێزان و یا وەکو بازاڕ و کۆڵان، بەو بە چاوی نەخۆشییە بایەلۆجییەکان و نەخۆشیە جەستەییەکانەوە سەیری نەخۆشییە دەروونی و نەخۆشیە عەقڵییەکان ناکا. تا ئێستا لای بەشێکی زۆری کۆمەڵگە پێی وایە مرۆڤی تەبیعی تووشی نەخۆشی دەروونی نابێ یا مرۆڤی تەبیعی تووشی نەخۆشی عەقڵی نابێ. لە ڕاست کە لە ڕاستیا ئەمە پێچەوانەی حەقیقەتە زانستییەکەیە. حەقیقەتە زانستییەکە ئەوەیە ئێمە چۆن تووشی زەخت ئەبین، چۆن تووشی فشاری خوێن ئەبین، چۆن تووشی شەکرە ئەبین، ئاواش تووشی نەخۆشی دەروونی و نەخۆشی عەقڵی ئەبین و هەموو مرۆڤێک لە کاتی جیاوازدا موعەڕەزە بۆ تووشبوون بەم حاڵەتە. هەر وەکو چۆن نەخۆشییە جەستەیی و نەخۆشیە بایۆلۆجییەکان قابیلی چارەسەرە و چارەسەر ئەکرێ، بە هەمان شێوە ئەو مرۆڤانەشی کە تووشی نەخۆشی دەروونی و نەخۆشی عەقڵی ئەبن بە هەمان شێوە ئەوانی تریش قابیلی چارەسەرکردن و قابیلی چاکبوونەوەیە و قابیلی ئەوەیە کە جارێکی کە بە شێوازێکی تەبیعی مومارەسەی حەیاتی خۆی بکا لە لە بەڵێ کەواتە کاک جەزا باس لە ئەرکەکانی لایەنی پەیوەندیدار کەن دیارە دوو لایەن هەیە ئێمە لە لایەنی یەکەما قسە دەکەین. ئایا ئەمە کەمتەرخەمییە بەرامبەر بەو کەسانەی کە نەخۆشی دەروونییان هەیە، ئەوان دەبێت بایەخیان پێ بدرێ واتە لەناو کۆمەڵگەیان نەبن لە شوێنێکی تایبەتا بن و چارەسەر بکرێن؟ ئەمە ئەمە گرفتەکە لەوێدایە؟ دواتر دەچینە سەر لایەنی دووهەم. لە حەقەتا یەکەم گرفتەکە لە لە ناتێگەیشتنە و لە تێگەیشتنی هەڵەی مجتەمەعە بەرامبەر بە ئەم جۆرە ئینسانانە. یانی کە هێشت تەنانەت لای بەشێکی زۆری لای نوخبەی مجتەمەعیش یانی لای هەندێک لە پزیشکەکان ئەمانە بە چاوی سوکەوە سەیرەکرێن، لای مامۆستاکان، لای خوێندکاران، لای ڕۆشنبیران، یانی لای بەشێکی زۆری مجتەمەع بە نوخبە و بە خەڵکی گشتیشەوە ئەمانە بە هەڵە سەیر ئەکرێن و یانی گرفتی سەرەکی لە تێگەیشتنی هەڵەی مجتەمەعە بەرامبەر ئەمانە یانی تەنانەت بەڵێ کاک جەزا لە پرسیارەکەما مەبەستم ئەوە بوو ئەم کەسانە ئاساییە کە بەو شێوەیە بایەخیان پێ نەدرێ لەسەر شەقامەکان لە بازاڕەکانا ببینرێن و لە شوێنێکا نەبن کە تایبەت بێ بە ئەوان بایەخیان پێ بدرێ لەو شوێنە. ئەمە ئەمە بە هیچ شێوەیەک تەبیعی نییە کە بەو بەو شێوەیە مامەڵەیان لەگەڵا بکرێ. ئەمە خەمساردی تەواوی مجتەمەعە بە هەموو دامەزراوەکانی مجتەمەع. یانی ئەمە خەمساردی خێزانەکان خۆیانە لە پێش هەموو دامەزراوەیەکی تر. ئەمە خەمساردی قوتابخانە و خوێندنگەکانە کە لە ڕێگەی پەروەردەوە تاکی ئەم مجتەمەعەی فێر نەکردووە و مەعریفەی نەیاوەتێ کە چۆن سەیری ئەو جۆرە خەڵکانە بکا کە تووشی ئەو نەخۆشیە ئەبێ. ئەمە خەمساردی مزگەوتەکانە کە لە ڕێگەی وتاری هەینییەوە هۆشیاری و تەسقیفی دەروونی و هۆشیاری دەروونی و کۆمەڵە نەخۆشیە عەقڵیەکانی بڵاو نەکردۆتەوە لە ناو نوێژخوێنەکانا. ئەمە خەمساردی دامودەزگاکانی تەندروستییە کە بەداخەوە چاودێری تەندروستی لەم وڵاتە لە ئاستێکی باشا نییە بەتایبەتی لە بواری تەندروستی دەروونی و تەندروستی عەقڵییەکانا، ئەمە خەمساردی دامودەزگاکانی تەندروستییە. کاک جەزا ئەم ئەم کەسانە لە وڵاتانی تردا دەمێننەوە لە لە شوێنی تایبەت لە خەستەخانە واتە لە نەخۆشخانە یان وەکو ئێرە واڵا دەکرێن بۆ بۆ سەر شەقامەکان؟ نەخێر ئەمە لە وڵاتە پێشکەوتووەکاندا ئەخرێنە ژێر چاودێری تەندروستی و چاودێری کۆمەڵایەتی، یەکەم بە چاوی ڕێزەوە سەیری ئەکرێ، دووەم بە چاوێکی ئیعتیادیەوە سەیرەکرێن کە وەکو هەر مرۆڤێکی تر تووشی نەخۆشی بووە و سێیەم بە چاوێکەوە سەیرەکرێ کە هەموو مرۆڤێکی ساغ موعەڕەزە بەوەی کە خۆشی تووشی ئەو حاڵەتە دەروونی و حاڵەتە ئەقڵیانە بێ، سێهەم. ئیهتیماماتێکی جدیان پێ ئەیرێ هەم لە خێزانەکان و هەم لە دامودەزگاکانی تەندروستی ئەمانە. کاک جەزا بەڵێ ئەو با دوا پرسیارمان بێ ئەو ئیهتیماماتە چی بن؟ واتە لە کوێوە دەست بکرێ بەوەی کە ئەم گرفتانە ئەم ئەم کێشەیە نەمێنێ کە سوکایەتیان پێ دەکرێت چی بکرێت؟ دەرکردنی یاسایە تایبەتکردن یاخود دامەزراندنی شوێنێکە بۆ ئەم کەسانە بۆی لەوێ بپارێزرێن و بایەخیان پێ بدرێ چییە؟ پلانێکی هەمەلایەنەی ئەوێ ئەبێت لە دام لە ناوەندەکانی خوێندن لە مەکتەبە بنەڕەتی و ئامادەییەکانەوە خەڵک فێر بکرێت کە ئەمانە ئەم حاڵەتانە تەبیعین و ئەو جۆرە ئینسانانەی کە تووشی ئەو نەخۆشیانە ئەبن قابیلی ڕێزن، قابیلی ئیحترامن، قابیلی ئەوە نین سوکایەتیان پێ بکرێ. لە ڕووی یاساییەوە پێویستە پرۆژە یاسای لەسەر گەڵاڵە بکرێ و یاسای تایبەتی لەسەر دەربچێنرێ کە چۆن موجتەمەع مامەڵەیان لەگەڵ بکا و ئەبێ دامودەزگاکانی تەندروستی شوێنی نەخۆشخانەی تایبەتیان بۆ بکاتەوە و بەردەوام و ڕۆژانە 24 سەعات ئەمانە لە ژێر چاودێری تەندروستی بن، لە ژێر چاودێری پزیشکی دەروونی و توێژەرانی کۆمەڵایەتی و دەروونیا بن و ئەمانە ئەبێت لە بە هەموو شێوەیەک چاودێری بکرێن و موڕاعاتیان بکرێ، سادەترین چاودێری و موڕاعات ئەوەیە کە نەخۆشخانەیەکی تایبەتیان بۆ بکرێتەوە کە ئەمانە هەتا ئەوەنەی چاک ئەبن و هەتا ئەو کاتەی کە پزیشک بڕیار ئەدا ئەمانە ئیتر ئەگەڕێنەوە بۆ ژیانی ئاسایی ناو مجتەمەع ئەبێ لە خەستخانە بخەوێنرێن و لە ژێر چاودێری بەردەوامی پزیشکانی دەروونی و پزیشکە عەقڵییەکان بن لەگەڵ توێژەرانی کۆمەڵایەتی و دەروونی بۆ ڕێنماییکردنی خێزانەکانیان کە چۆن خێزانەکان مامەڵەیان لەگەڵ بکەن، ئەوە ئەرکی سەرەکی توێژەرە کۆمەڵایەتی و دەروونییەکانە. بەڵێ زۆر سپاس بۆ جەزا حەمە ساڵح کە توێژەری کۆمەڵایەتی بوو، زۆر سپاس بۆ زانیاریەکانت. بەڵێ ئیسماعیل لە چەمچەماڵ، فەرموو کاک ئیسماعیل. کاک ئیسماعیل لە چەمچەماڵ دیارە پەیوەندەکەی ئامادە نییە. بەڵێ پەیوەندیکی ترمان لەگەڵدایە لە کەلارەوە. سڵاو لێ بێ فەرموو. کاک شوان گیان چۆنی؟ زۆر سپاست دەکەم. کاک شوان گیان دەست خۆشی بەرنامەکەت لێ ئەکەم. زۆر سپاست دەکەم بەڵێ مامۆستا. پێشەکی داواکارم لە بەڕێزتان تەوەرێک دابنەن چینێکی زۆری ڕۆشنبیر بگرێتەوە ئیحتیمالە بەڕێزتش بگرێتەوە لەگەڵ زۆربەی کارمەندانی کەناڵ ئێن ئار تیش بگرێتەوە. بەڵێ. ئەوەیش باسی خوێندنی باڵا بکات لە کوردستانا لە زانکۆکانی هەرێمدا، چونکە بەڕاستی بە بۆچوونی من سیستەمی خوێندنی باڵا و مەرجەکانی وەرگرتن و چۆنیتی وەرگرتن سلبیاتی زۆر زۆر لە ئیجابیاتی زیاترە یانی زۆر یانی خۆم ئەوەی کە پێزانم لە واقعەکەیا زۆر دەرچووی زانکۆمان هەیە کە ئەوائلەکانن لە زانکۆکان خزمەتیان کردووە بە بۆنەی هەندێ مەرجی ڕۆتینی یانی کە لە زۆربەی وڵاتانی جیهاندا ئەو گرنگیەی پێ نادەن بەراورد بە وەزارەتی خوێندنی خۆمان ناتوانن خوێندنی ماستەر ماستەر و دکتۆرا تەواو بکەن. لەوانەیە بۆ نموونە مەرجی تۆفڵ، مەرجی کۆمپیوتەر کە زۆربەی پێشکەشکارانی خوێندنی باڵا بەدەستیەوە ئەناڵێنن، بۆیە داواکارین لە لایەنی بەرپرس بە تکایەکی زۆرەوە لە وەزارەتی خوێندنی باڵا بە تایبەت لە جەنابی دکتۆر دلاوەر پێداچوونەوەی ئەو بابەتە بکا، چونکە زۆربەی زانکۆ تازەکان لە کەمی کادرەوە ئەناڵێنن جەنابی وەزیر مامۆستا ئەهێنن لە ئێرانەوە بڕواتان بێ مامۆستا ئەهێنن بە گرێبەست لە بەغدادەوە لە دیارەوە کە زمانە زمانی کوردی نازان لەگەڵ تەلەبە گفتوگۆی پێ بکا بەڵام بە ناچاری ئەیهێنن کەچی ئێمە وەکو زانکۆی گەرمیان زیاتر لە 50 معیدمان هەیە هەموو مەرجەکانی خوێندنی باڵای تەواو کردووە بەڵام پار وەرنەگیراون ئەمساڵش بڕوا ناکەم وەربگیرێن بەخوا بڕواش ناکەم پێنج ساڵ تریش وەربگیرێن بە بۆنەی مەرجەکانی زمانی ئینگلیز کۆمپیوتەوە. بەڵێ. ئیتر زۆر دەستخۆشیتان لێ ئەکەم لە کاتی بەرنامەتان گرت. هیوادارم ئەو پەیامەی من بگاتە لایەنی بەرپرس زۆر سوپاس. زۆر سپاس بۆ مامۆستا عەلی لە کەلار. بەڵێ عوسمان لە دهۆک. فەرموو کاک عوسمان. بەڵێ کاک عوسمان. بەلێ چۆنی برا؟ زۆر سپاس دەکەم کاک عوسمان. حاڵت هەیە؟ زۆر سپاس دەکەم. ئەوە چییە؟ بەڵێ کاک عوسمان تایبەتە بەو سوکایەتی کردنەی کە دەکرێت بەو کەسانی کە نەخۆشی دەرونیان هەیە لە کۆمەڵگەی کوردیدا. مراجعتك من هاي كاكا هذا من مراجعتك من هاي بغداد مراجعتك من هاي على صوت دما اي ار تي تلفزيوني. بەڵێ. اه بدم. بەڵێ گوێمان لێتە کاک عوسمان. بەلێ. گوێمان لێتە فەرموو بەڵێ. بەلێ برا تو چۆنی باشی؟ بەڵێ. حالت هەیە؟ بەڵێ کاک عوسمان. برا بەڵێ دیارە بە باشی گوێمان لە دەنگی نەبوو دەچینە لای ڕێبوار لە ڕزگاری. فەرموو کاک ڕێبوار. کاک شوان ئێوارەت باش. زۆر سپاست دەکەم کاک ڕێبوار. ئەحواڵی جەنابت باشی؟ زۆر زۆر سپاست دەکەم. کاک شوان ئەمە پاسەوانی تایبەت نەکە بکرا بازارنامەکتان لەسەر ئەوەش کە باب زۆر باش بوو ئەمە لە زیادە و ئەو تشتانە هەتا ئێستا بێ بەش بن هەر دەرێن ئەوڕۆ سبەی دەی مانگێ 15 مانگێ هەتا ئێستا هیچ جوابە نەبووە وتمە کە بەرنامەکتان کرد با مەمنونتان دەبووین. بەڵێ. بەڵێ سپاس بۆ پەیوەندەکە سپاس بۆ کاک ڕێبوار لە ڕزگاری بەڵێ ڕامیار محەممەد دەڵێت بەڕای من خودی ئەو کەسانە نەخۆشن کە سوکایەتی بە کەسانێک دەکەن کە لەلایەنی دەرونیەوە کێشەیان هەیە و ئەم کارە دیاردەیەکی چەوت و ناشرینە و نە لە ئاین و نە لە مافەکانی مرۆڤدا جێگای نابێتەوە بەڵێ دیمەنمان لەگەڵدایە سڵاو لێ بێ فەرموو. ئەم کاتە بەش. زۆر سپاست دەکەم دیمەن خان. زەحمەت نەبێت پرسیارێکمان هەیە سەبارەت بە مووچەوانێ تا ئیستا بەڵێ. ئەو مانگ یەک تەواو بوو پێنج و شەشی مانگ تا ئێستا مووچەمان وەرنەگرتووە. مووچەی کوێ دیمەن خان؟ وەڵایی پێشمەرگە دێرینەکان. پێشمەرگە دێرینەکان بەڵێ. تا ئێستا هیچ معاشمان وەرنەگرتووە ئەژڵان زیای کردووە تا ئێستا نە وەریشمان گرتووە نە زیاشی لەگەڵە ئەنجا پرسیارێکی تریشم سەبارەت بە پانزە ملیۆنەکە زۆربەی پێشمەرگە دێرینەکان پانزە ملیۆنەکەیان وەرگرتووە تا ئێستا ئێمە هیچمان وەرنەگرت و هیچیش دیار نییە نازانم ئەگەر بەڵێ. زەحمەت نەبێت بەدواداچوونێکمان بۆ بکەن. بەڵێ. زۆر سپاس. زۆر سپاس بۆ پەیوەندەکەت. اللە. بەڵێ پەیوەندیەکی ترمان لەگەڵدایە. بەڵێ. سڵاو لێ بێ فەرموو. کاک سوان چۆنی؟ زۆر سپاست دەکەم. باش کاکە. زۆر سپاست دەکەم. خۆش بێ یاخوا وەلا سلێمانیەمە قسە لەگەڵ ئەکەم. بەڵێ خۆشحاڵین فەرموو. قوربانم بێوەی بی یاخوا وەلا کوڕێکمان نەخۆشە لە حەڤەی شوباتدا قاچەکانی لەدەست داون تا ئێستاکانە کەس لێی ناپرسێ وا لە خەستەخانەی هیوا کەوتووە و خەستەخانەی هین چەمی ڕێزان. بەڵێ. لە خەستەخانەی چەمی ڕێزانەوە قاچەکانی لەدەست داون ئێستا چەند وەختە ئێمە کتاب لەسەر کتاب دەینێرین بۆ ئەم حکومەتانە بۆ هینانە کەسی کەس قسەی کەس یارمەتی نادا و نا لێی ناپرسێ. بەڵێ. هەر دەڵێ ئەمڕۆ نا ئەمڕۆ بۆی دەکەین ئەمڕۆ نا ئەمڕۆ وا ئێمە ئێمەشیان بۆ خۆشمانیان ئیزعاج کردووە ناتوانین یا بۆ خۆشمان یانی مەحتەلین ئەگەر بینێرین بۆ دەرەوە یان بۆ شتێک دەستی دەستیمان پێ ئەکەن و ئەملاو لامان پێ ئەکەن. بەڵێ سپاس بۆ پەیوەندەکەت زۆر سپاست دەکەم بەڵێ مامۆستا جەمال لە عەربەت فەرموو مامۆستا. ئێوارەتان باش. زۆر سپاست دەکەم ئێوارەت باش. دەست خۆشی بەرنامەکەی لێ کاک زۆر سپاست دەکەم مامۆستا گیان. سەبارەت بە تەوەرەکەتان دیارە پێشتر بەڕێز مامۆستا جەزا توێژەری کۆمەڵایەتی لێدوانەکەی جوان بوو دەستی خۆش بێ بەس من وەکو ڕاو بۆچوونی خۆم وابزانم پەروەردە و ناوەندەکانی خوێندن یەکێک بوون لە فاکتەرە سەرەکیەکانی ڕاستکردنەوەی ئەو بارە کە بەڕاستی خزمەتێکی زۆر ئەکەن لەو بوارە بە خەڵک، ئەو خەڵکەی کە نەخۆشی دەروونیان هەیە پێم وا نییە ئەو هۆکارێک بێ بۆی کە خەڵک سوکایەتی بە خەڵک بکا یاوەکو کۆمەڵێ شت بڵاو بێتەوە. ئێمە ئەگەر پێوەرەکە بە عام سەیری بکەین بە هەر چواردەورا سەیری بکەین لە هەموو ڕوێکەوە نەقسمان هەیە، لە سواربوونی سەیارە، لە ڕاوەستانی سەر جادە، لە خواردنا، لە تەندروستیا، لە هەموو لایەکەوە ئێمە پێویستمان بە هۆشیاری و ڕۆشنبیرکردنەوە هەیە. بەڵێ. بەڵام من وەکو خۆم حەز دەکەم ئەو خەمە بەردەستی ئەو برا بەڕێزە چونکم بە سەریعی وتی ناوەندەکانی خوێندن هۆکارێکە بۆ بابەتە وا ئەزانم ناوەندەکانی خوێندن کارێکی جوانیان کردووە بە تایبەتی من زۆر نمونەم لایە خەڵک نەخۆشی دەروونی هەبووە تەنانەت نەک خوێندکاریش مامۆستایش بووە لە ناوەندەکانی خوێندنە ئەو نەخۆشیەی چارەسەر کراوە لە ڕێگەی مامۆستاکانەوە لە ڕێگەی مدیری مەکتەبەکانەوە لە ڕێگەی برادەر و خۆشەویستەکانیوە و هەوڵی چاکیش دراوە و ئێستا توێژەرانی کۆمەڵایەتی کاریگەرییەکی تەواوی بەرچاویان هەیە و نموونەی چاکیش لە بەردەستایە کە پێویست ناکە ئێمە لێرە باسی بکەین کە چارەسەر کراوە. ئەو کەسانەیشی بە ڕای من کە سووکایەتی بە کەسانێک دەکەن یا ئەیانەوێ بیکەن بە چەند شتێک بۆ نموونە ڕەسمی بڵاو بکەنەوە لە مۆبایلە یەک شتێک ئەرە و بەڕێزانە کە مەسیجەکانیان نارد بخوێنتەوە سوکایەتیە بە خودی خۆیان پێش ئەوەی کە سوکایەتی بەوان بکەن ئێمە هەموومان مرۆڤین بەر لەوەی کە کۆمەڵی وردەکاری لە یەک بین مرۆڤیش هەموومان نەقسمان هەیە بە شێوەیەکی گشتی. بەڵێ مامۆستا. ناکا خەڵک ئەوە بکات. بەڵی گیان. بەڵێ زۆر سپاس بۆ پەیوەندەکەت. بەڵێ هونەر لە سلێمانی. فەرموو کاک هونەر. چۆن گیان باشی؟ زۆر سپاست دەکەم کاک هونەر. هەواڵت باشە؟ زۆر سپاست دەکەم. دەستخۆشی بەرنامەکەت لێ ئەکەم. زۆر سپاست دەکەم کاک هونەر. وەڵاهی داوای لێبوردن ئەکەم لە تەوەری بەرنامەکەشت لایم بە نیسبەت مەکتەبی ئێوارانەوە کە ئێمە لە مەکتەبی ئێوارانین لە سلێمانی. بەڵێ. ئێستا کێشەیەکمان بۆ دروست بووە ڕۆژانی پێنجشەمانیان بۆ کردووین بە دەوام کە خۆی پێشتر دەوام نەبوو لە هیچ مەکتەبێکا. ئەم قانونە ئێستا بەس لە سلێمانی تەتبیق ئەکرێ لە هەولێرا نییە، پێنجشەمان نییە، لە چەمچەماڵ نییە، لە بازیان نییە بەس لە سلێمانی هەیە. بەڵێ. لە وەختێکیشا کە فەرمانبەرانی سلێمانی ئەوانی وەزارەتی پەروەردە مەڵبەندی سلێمانی داواکەن کەوا شەمانیان بۆ بکرێ بۆ وتڵە. ئەی باش ئێمە لە مەکتەبی شەوانین ساحێبی ژن و مناڵین ئەگەر کاتێکمان ئەو پێنجشەمانەمان هەبوو بۆی لەگەڵ ماڵ و مناڵی خۆمانا بچین بۆ عیادەیەک بێ بۆ سەفەرێک بێ ئەو پێنجشەمە و جومعە یانی ئێمە زۆربەمان لە ئیشین خۆیان باش دەزانن مشریف هاتووە پێی ئەڵێین بەڕێز گیان ئەمە چۆن وابێ ئەڵێ هەر کەسە و ئیشی خۆی ئەکا ئەو ئیشی من نییە ئەی ئیشی چییە ئیشی تۆ نەبێ ئیشی مشریفی ئیکە نەبێ مشریفی عەرەبی هاتووە ئابووری هاتووە پێی ئەڵێین کاکە گیان ئەم دەرسانە غەڵەتە ئەڵێ ئەو کێشەی من نییە ئەوە پسپۆڕی ئابووری خۆی ئەچێ لە لوبنان چاپی ئەکا و چاکی ئەکات بەڵێ. ئەی باشە ئەم پارە خواردنە تا کەی؟ زۆر سپاست دەکەم. زۆر سپاست دەکەم بەڵێ ئازیزان وچانێک و دێینەوە لاتان. بەڵێ بەڕێزان بەردەوامین لەگەڵتان دۆری ڤیلاج دەڵێت تەوەرێکی زۆر جوانە ئەو کەسانەی کە سوکایەتی دەکەن بەو کەسانی کە نەخۆشی دەرونیان هەیە کارێکی زۆر نەشیاوە لە هەندێک کۆمەڵگا با لە جیاتی ئەوە هاوکاریان بکەن باشتری شەروەها جەلیل قەرەداخی دەڵێت دەستان خۆش بێ زۆر کەس هیوایەتی ئەوەیە گاڵتەکردن بکات بەو کەسانە بەڵام لێرەدا تاوانی حکوومەتە دەبێت جێگەیەک بۆ ئەو کەسانە دیاری بکات هەروەها ڕەوشت مەریوان دەڵێت زۆر خراپە ئەوانیش ئینسانن وەک ئێمە، شەهێن دوری دەڵێت هیوادارم لە جیاتی ئەوەی کە سوکایەتیان پێ بکەن با یارمەتیان بدەن هەم بۆ ئێمە خێرە و هەم ئەوانیش لەناو کۆمەڵگەدا هەست بە بێزاری ناکەن. بەڵێ باوکی لیۆن لە سلێمانی. فەرموو باوکی لیۆن. زۆر سپاست دەکەم. دەست خۆشی ئەو تۆرە جوانەت لێ. زۆر سپاست دەکەم باوکی لیۆن. کاک شوان زۆر بەداخەوە کلتوری گاڵتە پێکردن لەم وڵاتەی ئێمە بووە بە شتێکی عادەتی یانی نەک بە هەر تەنها بۆ کەسانێک کە نەخۆشی دەروونیان هەیە بۆ کەسی کەم ئەندام و خاوەن پێداویستی تایبەتیش جاری وایە ئینسان بە شتێکی کۆمیدیە بینێ گاڵتەی پێکا و پێی پێکەنێ بەڵام ئیشە لەگەڵ ڕای ئەو برادەرەی پێشووترام کە وتی بۆ تاوانەکەی خاتە سەر ئەستۆی حکومەت بەڕاستی ئەوە بێ لە پەروەردە یانی فێری خەڵک بکرێ. چونکە بۆ لە وڵاتانی مەسەن دنیای دەرەوە وا نیە یانی کەسێک پێویستی بە هەر شتێک بێ هەموو کەس دەست گرۆی ئەکا دەستی ئەگرێ و یارمەتی ئەدا بەڵێ. لە لای ئێمە پێچەوانەکەیەتی دائیمەن گاڵتەی پێ ئەکەن بۆ نمونە خەڵکی فەقیر و هەژاریش لە ڕووی مادی و کەم دەرامەت و خەڵکەکان لە ئاستێکی سەرووترا هە گاڵتەیان پێ ئەکەن خەڵکی مەسەن شارەوانیەکان داواشت لێکەم ئەوەیش لای خۆت وەکو ینێک هەڵگری بەشکو بەرنامەیەکی تایبەتی لەسەر بکەی ئەو کەسانەی کە لە شارەوانیەکانا کارەکەن. لە وڵاتانی دەرەوە کاک شوان بەڕاستی هەموو کەسێک هەرچ کەسێک لە لایەنی خۆیەوە بۆی تەشجیعی ئەو خەڵکانە بکەن هەر هەموو یارمەتیان ئەدا هەرکێ بە پێی شتێک مەسلا ئەوە جەژنانەیە ئەوە دوکاندارەکان هەرکێ لە ئاستی خوانەوە بەردەمی دوکانەکان پاکەکەنەوە هەرکێ چی هەبێ لە دوکانەکە ئەیان داتێ بۆی تەشجیع بن لەسەر کارەکە بەڵام لە لای ئێمە زۆر خەڵک بە چاوێکی کەمتر سەیرەکە زۆر بەداخەوەم ئینجا داوا لە ئەو کەسانەی ئەمە گوێیان لە دەنگمانە، بەڕاستی ئەو کلتورە، کلتوری گاڵتەپێکردن شتێکی زۆر زۆر ناشیرینە، هەوڵبدەن لە بری ئەوەی کە گاڵتە بە خەڵک ئەکەن یارمەتی خەڵک بدەن، یانی چیە بۆ ئینسانێک تۆ جیات لەسەر جادەی ئەیبینی نەخۆشی دەرونی هەیە پێویستی بە شتێکە ئەبێ بۆی جێبەجێ بکەی یا گاڵتەی پێ بکەی بۆی باری دەرونی خراپتر بێ؟ ئەمە لە لایەک، لە لایەکیش وەکو برادەرێ تر هەر وتی حکومەت پێویستە جێگایان بۆ دابین بکات، بەڕاستی یانی لە خەڵک دووریان خاتەوە، پسپۆڕی تایبەت تایبەت بە نەخۆشیەکانیان هەوڵیان لەگەڵا بدە بۆ چارەسەرکردنی کێشەکان نەک بەرەڵای ناو جادە و عایلەی وایە مەسەلەن لە ماڵێکا دوو سێ دانەی تیایە لەو نەخۆشانە بەڕاستی کۆنترۆڵی بۆ ناکرێ هەموو دەقەیەک هەر لەناو ماڵەکە بیانهێڵێتەوە ئەبێ بیانکاتە سەر جادە هەوا هەڵمژن لە حەدیقەکە لە شوێنەکە بە یەک جار خەڵک سەر بەڵێ زۆر سپاس بۆ باوکی لیوان لە سلێمانی بەڵێ ئەحمەد لە چەمچەماڵ فەرموو کاک ئەحمەد. زۆر سپاس دەکەم کاک ئەحمەد. کاک شوان وەک بێزەحمەت من وەکو پێشمەرگە لە کات تەختار. بەڵێ. کاک شوان حەزەکەم خەبەرێ داوەزم لەسەر پێشمەرگان بەس لەبەر ئەو سەد ڕادیۆ وەکو حکومەتی عێراقی و جێش عێراقی داد. بەڵێ. ئەگەر بتوان بەرنامەی دابەزێن لەسەرەوە زۆر مەمنونتان ئەبین. بەڵێ. زۆر سپاس. زۆر سپاس دەکەم بەڵێ کاک شاهۆ لە سەنگاو. فەرموو کاک شاهۆ. ئەلۆ. بەڵێ کاک شاهۆ. کاک شاهۆ کاتت باش. زۆر سپاست دەکەم هەموو کاتێکت باش. کاک شوان وەڵاهی من بگرە ئەمە بەسی تەوەرەکەش نییە بەس بەڵام ئەوە کێشەیەکی زۆر خەڵک زۆر پێ گرفتارە. بەڵێ فەرموو. بە نسبەت ئەم مەقالەیە ئێستا کۆمەڵێک مەلا ئەڵێ وەڵا حەڵاڵە کۆمەڵێکش ئەڵێ حەرامە جا وتمان ئەگەر تەوەرێکمان بۆ بکەی لەسەر ئەم عەقاریە خەڵک هەمووی میللەتەکان هەمووی ئیسلامە ئەم مەقاریە ناو مەزدا بەڕاستی کۆمەڵە خەڵکەوە پێویستی بەوەیە کە ڕاکێشێ بەڵام ڕاناکێشێ ئینجا بەڕاستی داوا لەو دوو حیزبە ئیسلامیەشەکەن لە پەڕلەمان ئەگەر هیچیان بۆ ناکرێ ئەوەندەیان بۆ بکرێ تا بتوانن لە ئەم سووڕی با لەسەر ئەم عەقاریە و لەسەر ئەم سەد مووچەیە کە دیە لابەن بەڕاستی شتێکی پێویستە بە هاوڵاتیان. بەڵێ بەڵێ سپاس بۆ پەیوەندەکە سپاس بۆ کاک شاهۆ لە سەنگاوە بەڵێ شێخ لەتیف لە ژاراوە. ئەلو سلام علیکم. زۆر سپاس دەکەم کاک شێخ فەرموو. دەست خۆشی بەرنامەکەت لێ دەکەم کاک شوان گیان. زۆر زۆر سپاس دەکەم. تەوەرێکی جوانە بۆ ڕەوشی ئەمڕۆی کوردستان کە ئەمە دیاردەیەکە بەڕاستی قەیرانێکە دەتوانین بلێین کە لە ناو کۆمەڵگا بەرپا بووە و و بە شێوەیەکی سروشتی کە ئێستا لە کوردستان هەیە. بەڵێ. کاک شوان. بەڵێ. من ئەو کەسانەی کە گاڵتە بەو کەسانە دەکەن کە کەمەندامن یاخود تەوەری بەرنامەکەتان یەعنی سوکایەتی کردن بەو کەسانەی کە نەخۆشی دەروونیان هەیە وانیە؟ بەڵێ. دیارە نیشانەی کەمەندامی مرۆڤ لە ناخیدایە پێم وایە نەک لە دەرەوە، ئەو کەسانەی کە چاویان هەیە دەستیان هەیە حاڵەتێکیان هەیە پێم وایە ئەوە کە کەمەندام نیە، کەسێک کە لە ناخیدا کەسێکی زیندوو نەبێ گەش نەبێ ئەوە لە ئەسڵدا کەمەندامە. بەڵێ. یەکەم ئێمە ئەگەر لە دیدەی ئیسلامەوە سەیر کەین کە خوا دەفەرمی ولقد کرمنا بنی آدم ڕێزم لە بەنی ئادەم نا. بەڵێ. دیارە ئەگەر ئێمە لە دیدەی ئیسلامەوە سەیریەوە کەین و وەخ یەکەم خۆمان بە موسوڵمان و عەبدی خوا بزانین نابێ گاڵتە بە هیچ کەسێک کەین کە کەمەندامە و دووەم لە ڕوانگەی مرۆڤایەتیش کە ئێمە هەموومان تەواوکەری یەکترین لە لەوانەیە لە هەمان کاتدا کە مرۆڤێکی ساغ کەسێکی کەمەندام دەبینی یەکەم سوپاسی خوای گەورە کە کە ئەو ئاوا نیە. بەڵێ. جا ئەو کەسانەی کە گاڵتە بەو کەسانە دەکەن کە کە کەمئەندامن یاخود نەخۆشی دەروونیان هەیە، من لە سەرەتادا پێم وایە ئەو کەسە بۆ خۆی نەخۆشی دەروونی هەیە، بۆ خۆی کەسێکی کەمئەندامە. بەڵێ. زۆر سپاس بۆ پەیوەندەکەت، سپاس بۆ شێخ لەتیف لە ژاراوە. بەڵێ لەیلا لە چەمچەماڵ. فەرموو لەیلا خان. کاک شوان ئێوارەت باش. زۆر سپاس دەکەم لەیلا خان فەرموو. من بە سەبارەت بە نەخۆشی دەروونی پرسیارێکم هەیە لەو خەستەخانەی نەخۆشی دەروونی بەڵێ. یان سیسکان بۆ نەخۆشی دەروونی ناکەن یان بەڵێ. کارەبای بۆ ناکەن ئەڵێن لە بەرامبەر سیدیەکە یان لە بەرامبەر کۆپی سیدیەکە بەس لە بیرشە ناڵێن لە بەرامبەر سیدیەکە خۆیان ئەو فەحس ئەو شتانە ناکەن وەک کارەبا و وەک سیسکان و شیعەی سەر و نازمن لە بەرامبەر سیدیەکە یان کۆپیەکە چەند جار نەخۆشمان لێ بووە وتمان بۆ سکانی بۆ ناکەن نەشیان کردوە دوایی سەیرکە لە مقابەلەیەکە لە تەلەفزیۆنە گوێت لێیە ئەڵێن لە بەرامبەر سیدیەکایە کە سیدیەکمان بدەنێ یەو نەخۆشە ئینجا ئێمە ئەو فەحسانەی بۆ کەین زۆر زۆر سوپاس خوا لەگەڵ. بەڵێ سپاس بۆ پەیوەندەکەت دایکی ڕۆژ لە سلێمانی. بەڵێ. فەرموو دایکی ڕۆژ. من کاک خێزانی شەهید بووم 14 ساڵ ژنی شەهیدێک بووم پێشمەرگە بوو بە بێوەژنی دانیشتم. بەڵێ. ئێستە شوم کردوەتۆ یەکسەر معاشەکەمیان بڕی یەعنی چی پارتی نایبڕێت و هی ئەنفال نابڕێ بۆ هی شەهیدی یەکێتی ئەبڕێت ئەمەوێ پێداچونەیەکی پێ بکەن. بەڵێ. بەڵێ سپاس بۆ پەیوەندەکەت سپاس بۆ دایکی ڕۆژ لە سلێمانی لەسەر تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک ئاماری کوردستان دیارە ناوەکە وای دەڵێت زۆر پێویستە مەبەستی تەوەرەکەی هەروەها نەورۆز ئیبراهیم دەڵێت بەڕاستی دیاردەیەکی زۆر ناشرینە بە تایبەت بەو کەسانی کە نەخۆشی دەرونیان هەیە هەروەها ئازا فاتیح دەڵێت لە هەموو شتێک ناشرینتر ئەوەیە کە تەسویریان دەکەن و بڵاوی دەکەنەوە چیمەن حەمە ساڵح دەڵێت حکوومەت شوێنێکی گونجاویان بۆ دابین دەکات یاخود دابین ناکات یان مەبەستی ئەوەیە کە دابینی بکات بۆ ئەوەی ئەوە نەمێنێت دەستان خۆش بێت تەوەرێکی جوانە بۆ خەبەرکردنەوەی حکوومەت لەم دیاردە ناشرینە هەروەها بەختیار گەرمیانی دەڵێت تەوەرێکی زۆر باشە هەمومان خوا دروستی کردوین و پێویست ناکات گاڵتەیان پێ بکەین ئەبێ ئێمە یارمەتیان بدەین و هاوکاریان بین دیارە بەختیار گەرمیانی نەبوو بەختیار جێرمەنی بوو بەڵێ مححمودمان لەگەڵدایە مححمود لە دەربەندی خان فەرموو کاک مححمود. کاک محمود گوێت لێمانە؟ مەرحەبا. زۆر سپاس دەکەم مەرحەبا فەرموو. سڵاوم هەیە بۆ هەمووتان بۆ کارمەندان بۆ زۆر سپاس زۆر سپاس دەکەم سپاس بە ناوی هەموویانەوە. کاک شوان بەداخەوە گەنجی ئیمڕۆ زۆر زۆر یەعنی ئاوا نەوعێکە و بە خەڵک ڕابوێرێ من لە 66 وە تا ئیمڕۆ جامانە ماوە سەرۆ. بەڵێ. ڕۆژێک بە داخەوە لە خواری وەرزیوە بۆ عیادەیە چووم، جەماعەتێک هەر لە دوامەوە و یەکیان ئەیوە مە کڵاو قاسمە، یەکیان ئەیوە مە کەپکی حەمەداغایە، یەکیان ئەیوە مە نازانم چییە. منیش لام کرا وتم نا ئەوە بێرەکەی بێرە سەوزەکەی ملازم مەحسینە بەقوربان. وتی ئەوە چیە خاڵە؟ کرد وتم لێڵ منتانە، لێڵ جامانەکەی منتانە. بە داخەوە ئەم دیاردەیە لە شاری سلێمانیا زۆر باوە، زۆر زۆر ناخۆشە. یەعنی من تکام هەیە لە مامۆستا ئاینیەکان لە جومعە لە خوتبەی جومعە باسی بکەن. یەعنی ئێمە ڕەمزی کوردایەتی یەعنی جامانە و جلی کوردی ئەو بێ تەعلیقم لێ بوە یەعنی ئەگەر حەگاڵێکی مەلازم مەحسینم وەسەرۆ بوایە خۆ چاک و. کاک شوان. بەڵێ. لەگەڵمای؟ بەڵێ گوێم لێتە. جا بۆ نمونەیەکی تریشی بۆ بێنمەوە لەبەر خارەخار ڕۆژێ دەستی دوو مناڵم گرتوو و گەرەک بوو بکەمە ئەمبەرۆ سایەقێ دەستی شکانە سەرمان مناڵەکان هەر یەکێ لایەکە ڕای کرد دوایی خەم لێ ها وتم ئەونە ژێر سەیارە وەخت خۆشم خەوەژێ دوایی داوەزیە هەی وەڵا سایەق خۆیە خوای لێ کردی وتم ئاخر تۆ ڕەفیقمی لەگەڵمان دانیشتی بە قورئان لە شەستەکانەوە من تا ئیستا خەریکی کوردایەتیم و گەرەکمە دیفاع لە شەرەف و ناموسی گەلی کورد بکەم. بەڵێ. بەداخەوە بۆ میللەتەکەی بەڵێ ئێمە. سپاس بۆ پەیوەندەکە زۆر سپاس بۆ کاک مەحمود لە دەربەندیخان بەڵێ کاروان لە سلێمانی فەرموو کاک کاروان. کاکە گیان ئەم کاتەوە باش. زۆر سپاست دەکەم کاک کاروان. کاک شوان گیان دەست خۆشی ئەم بەرنامەو لێکەم. زۆر زۆر سپاست دەکەم. بەڕاستی ئەو کەسانەی کە نەخۆشی دەروونیان هەیە یانی پێویستە حکومەت شوێنێکیان بۆ بکاتەوە دەستیان بگرێت یان نەخۆشێکی پزیشکێکی پسپۆڕیان بۆ بێنێ لە ئەوروپا ئەمە ئیشی حکومەتە یانی دەستخۆشی لەو بەرنامە جوانەی ئێوە ئەکەم بەڕاستی نمونەی کەناڵەکانی ڕاگەیاندنن. زۆر سپاست دەکەم. ئەی سەبارەت بەو هاوڵاتیانە یاخود ئەو کەسانەی کە سوکایەتیان پێ دەکەن کاک کاروان؟ وەڵایی ئەزانی چۆنە ئەو کەسانەی کە تۆ سوکایەتی بە خەڵک ئەکا ئەو کەسە یانی ئەقڵێتی نزمە یانی تۆ پێوەرێک نیە باسی کەی بڵێی ئەوە کەسێکە کە کەسێکی وین باشە بەڵام لە تۆ سێرەکەی هیچ گەنجێکی ئەم شاری سلێمانیە لە ڕووی نایە ئەو کارە بکا لەبەر چی کە کاری پاکەرەوە بکا لەبەرئەوەی کە تالیقی لێن یان لە کۆمەڵگایە ناتوانێت زەواج بکا یان ناتوانێت بیکا ویشە پێویستیشی بێت بەڵام ئەوە ئیشی ڕاگەیەندنەکانە یانی بەرنامەی لەسەر دانێن دەستخۆشی لێ بکەن خەڵک ئاوا بەرنامەیەک دانێت لە تەلەڤیزیۆن خەڵک دەستخۆشی لێ بکات و پیرۆزباییان لێ بکات کە ئەم گەنجانەی شاری سلێمانی خۆمان پاکەرەوەکەن بە دڵسۆزیەکە نەک کۆمپانیایەک هەستێت کەسانێک بێنێت هەر ڕاکە ئیشێکی یانی ئەو ئیشانەی کە ئەو کۆمپانیانە ئەیەنن بە ڕاستی بە جوان پاکی ناکەنەوە. بەڵێ سپاس بۆ کاک کاروان لە سلێمانی بەڵێ هیوا لە بەلجیکا فەرموو کاک هیوا. باشە ڕۆڵە. کاک هیوا گوێمان لێتە فەرموو. زۆر باش کاک شوان گیان ئەم کاتەو باش. زۆر سپاست دەکەم هەموو کاتێکت باش کاک هیوا. چاوەکەمی زۆر سوپاست دەکەم کاک شوان. زۆر سپاس. کاک شوان گیان ویستم ئاماژە بە چەند شتێک بەم. بەڵێ فەرموو. تەوەری بەرنامەکەت لەسەر تەوەری بەرنامەکەت یەک دوو برادەر باسیان کرد کە گوایە پشتگیری حکوومەتی هەرێمی کوردستان ئەکەن بە هەر شێوەیەک یان یان وەزارەتی تەندروستی یا بە هەر جۆرێک. بەڵێ. بەڕێزم لە کوردستانا لە ڕەوزەوانێ هەتاوەکو ئەگاتە گەورەترین بەڵێ. هەتاوەکو ئەگاتە گەورەترین دەزگای خوێندن هەمووی بە هەر بە هەموو بە هەموو شێوەیەک لە کوردستانە لە تەنانەت لە مۆبایلەوە لە لە ئینتەرنێتەوە هەمووی ئەمانە ئینسانی تووشی نەخۆشی دەروونی کردووە تەنانەت ئەو کەسانە نین کە یان بە شێوەیەک دەڵێن تووشی نەخۆشی دەروونی بوون یا زۆر پێیانەوە دیارە. بەڵێ. بەڵێ کاک هیوا. من ئەمەوێ ئەوە بڵێم کە خەڵکانێکی زۆرمان هەن زۆر ئاسایی ئەیان بینین لەوانە بێمە ڕۆژانە دژایەتیشیان بکەین لەوانە بە ڕۆژانە بەرامبەریان بۆسینەوە بەڵام بابە گیان ئێمە بێ حسابی بەرامبەرەکانمان بکەین سەیری و خەڵکی کوردستان من وەکو کوردێک زۆرینەی کوردانی کورد 80% کورد نەخۆشی دەروونی هەیە زیاتری کەمتر نییە. بەڵێ. بەڵێ سپاس بۆ پەیوەندەکە سپاس بۆ کاک هیوا لە بەلجیکا بەڵێ عەبدولغەنی لە دهۆک فەرموو کاک عەبدولغەنی. بەڵێ ئێوار باش. زۆر سپاس دەکەم ئێوارەت باش. بەلێ بەرێز سەبارەت بە وان مرۆڤێ توسا بێت مەسەلەن ئێشێ دەرونی هەی. بەڵێ. ئەم ژن کینە دوو جۆر یە هەی چارەسەری دێ بۆ هەبی دێ چێ بیت یە هەی ژی چارەسەری نینە. المهم ئەبێت دبێت وان ژی یاسایەک هەبیت لای حکومەتێ بە مافیان بێتە پارستن هەر شکلێکێ هەبیت و هەر کەسێکێ گاڵتایەکێ لێ بکەت نەخۆشیەکێ بگەینیتێ دبێت بێتە سزادان بە دیڤێ یاسایە چونکی کاچاوە مروڤێ درست کەس نەشێت تەعدایە لێ بکات کەس نەشێت گاڵتە لێ بکات مروڤ یانی مروڤەکێ درست بێت هەروەسا نەفسی تشتی ئەک مروڤ هەیە ئەوێ کێم ئەندام یان ئەوێ نەفس دەرونی نەیە درست دبێت ئەوێ ژی یاسا کە بێت و مافێویش بێتە پارستن و هەر سەرپێچێک سەروی مافی. دڤێت یاسا هەبیت. ئامش بینە کێ جین ئیسلامەتی دا دبێژیت لا یسخر قوم من قوم ئەڤ ئایەتە قورئانە ناچێ بیت کەس ئستهزائ یان کەس ترانێ بکەسێ بکەت دڤی ئایەتە قورئانە و نە دیار جی کریە یە دین بیت ئان نەیە دین بیت ئان مەسەلەن دەرونی وی درست بیت نە درست بیت المهم بەڵێ کاک عەبدولغەنی ببورە لەبەر تەواوبوونی کاتی بەرنامەکە زۆر سپاس بۆ پەیوەندیەکەت بەڵێ بەڕێزان سبەینێ بەردەوامی بین لەگەڵتان هەر شاد و بەختەوەر بن.